سڵاوی خوای گەورەتان لێبێت بەڕێزان خۆشەویستان فێرخوازانی بەرنامەکانی مۆنتاژ و گرافیک و بەرنامەی Adobe Premiere خۆشحاڵین کە خوای گەورە تەمەنی پێداین ئەمڕۆژ لەوانەی سێم بینە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست تا بە گوێرەی توانا ئەوەی لی دەزانین بە ئێوەشی بگەنین ئێستا ئەمڕۆژ دەمانەوێ بینە سەروانەیەکی نوێ ئەویش باسی سەرەتاکانی دەستپێکردنی پرۆژەیەک دەکەین یعنی پرۆژەیەک کە بەڕێزت لە زەهنتدایە یان پێت سپێردرایە کە مۆنتاژی بکەیت چۆنیەتی دەستپێکردنی مۆنتاژ ئەو خطواتانەی کە ئێمە لە ڕابردوودا بەکارمان هێناوە ئەزمونمان لەسەری هەیە و ئیسیفادەمان لێ کردووە دەمانەوێت بە ئێوەی بەڕێز و خۆشەویستنم بەڕێزان یەکەمین شت دەست پێکردنی هەر پرۆژەیەک ئەنجامدانی کارەکانی خۆتە بە شێوەیەکی ڕێکخراوەچی یعنی بە شێوەیەکی منەزەم بە شێوەیەکی ڕێک و پێک چۆن یعنی وا باشە تۆ کە پرۆژەیەک دەکەیتەوە لە نێو بە شەهاردەکانی خۆشت folder ێکی تایبەتی بۆ ئامادە بکەی ناوی پرۆژەکەی لێبنەی هەر شتێک کە تۆ لەو پرۆژەیە پێویست پێ دەبێتن لە دەنگ لە مۆسیقا لە فۆتۆ لە ڤیدیۆ بیخەیتە ناو ئەو folder ە لەناو ئەو folder ە نەک بچی بۆ نمونە لێرە folder ێک بێنی لێرە دانەیەک بنی لێرە دانەیەک بێنی لێرە یعنی کاتێک کە لە نێو بەرنمەیە Adobe Premiere دای مادەکان هەر یەک لە لایەکی بینی ڤیدیۆیەکان هەر یەک لە لایەکی بینی ئەمە زۆر زۆر خراپە بۆچی خراپ بۆ نمونە تۆ لێرە شتێکت هێناوە کارت پێ نەماوە ڕەشت کردوتەوە لە جێش لە شوێنێکی تر ڕۆیشتووی چووی برێن folder ێش کە فایلێکی ترت هێناوە لەوێش کارت پێ نەما ڕەشت کردوت کاتێک کە دەگەڕێتەوە سەر پرۆژە ئەسلیەکەی خۆت دەیکەیت و دەبینی کۆمەڵێک فایل ون بووە یعنی بەڕاستی لە بۆ زهنی خۆش لە بۆ ئەوەش کە ئێستا بابلین ئێمە ئەو دەرسانەی Adobe Premiere ئەوە کە گۆڕانکاریەکی تازە لە ژیان دێتە کایەوە کە ئەویش ئەنجامدانی کاری مونتاژیان کاری گرافیکیان هەر شتێکی ترە با لە ئێستاوە با ڕێکی بیکەین یەکەم جار ڕووی پەیام لە خۆمە ئەو جار لە ئەوانی تر بەخۆشم زۆر ئەوها بە فششتم کردیە بەڵام زۆر پەشیمان بوومەوە برادێکمان هەبوو ناوی کاک ڕیوار بوو یادی بەخێر کاتی خۆی لە 2005 و ئانە مەحد کۆمپیوتەری تەواو کردبووم بەڕاستی معجیبی ببم بەڕاستی کورە نەوعی نەبوو لە تەنزیمی و لە ڕێکخراوەیی حتا layer ەکان حتا فۆتۆیەکان حتا ڤیدیۆیەکان هەمووی ڕەنگ دەکرد ڤیدیۆیەکانی لەناو Premiere ی icon ەکانی ڕەنگی تایبەتی لۆت بۆ دادەنا folder یعنی بەڕاستی منەزەم بوو زۆر زۆر یادی بەخێر ئێستا وابزانم مامۆستایە لە شاری هەڵەبجە خەڵکی هەڵەبجە بوو ئێستا بابینە سەر بۆ نمونە ئێستا ئێمە برین لە learning program پرۆینا لێرە Premiere Pro ئێستا برین ئێمە وانەی سێم من دەمێ پرۆژێک بکەمەوە برین پێشترێ ناوم لێ ناوە برین lesson 3 importing and organizing ئەلێرە folder ەکانم کردۆتەوە ینی بیدات هاتم folder م کردەوە دروستم کرد folder م لە بۆ فۆتۆ دانا لە بۆ sound و مۆسیقاوانە و لە بۆ ڤیدیۆ و لە بۆ ملحقات و شتی تریش ئێستا ئەگەر تۆ بتەوێت دەست بە ئیشەکەی خۆت بکەیت بزانت پێویست بە چ مۆسیقایەک دەبی یان دوا لەناو ئیش پێویست بەر مۆسیقایەک ببینە لێرە کۆپیکە بیخە ئێرە و یان فۆتۆ بیخە ئێرە یان هەر شتێکی تر کە پێویست پێدەی بیخە others ئەوجا ئێستا بڵێن من پێویستم بە یەک دوو ڤیدیۆی تکەش هەیە بێمە ئێرە ئەو دوو ڤیدیۆش کۆپی دەکەم لە پرۆژەکەم ئیشم پێ دەبی دەگەڕێمەوە دێمەوە بۆ چێندرێ بۆ ئەو پرۆژەیە کە دەمەوێت دەستی پێ بکەم ئێستا لەگەڵ ئێوە لە بەشی ڤیدیۆی paste ی دەکەم و دایدەنێم. ئێستا کاتێک کە برێن میدیایەکانی خۆم کۆ کردەوە کە ئەوەی دەمەوێت لەو پرۆژەیە باسی بکەم یان برێن لەو پرۆژەیە کارم پێ دەوێ ئینجا دەچینە سەر بەرنامەی Adobe Premiere دەیکەینەوە پرۆژەیەکی نوێ دەکەینەوە لە ناو Adobe Premiere یش پێویست بە ڕێکخراوەیی و organizing هەیە و ینی ئەوەکان folder ەکان فایلەکان bin ەکان هەمووی ناوی هەبیتن وەگەر تااقەت تێ بڕن شلۆدانی ئەو لاش باشتر. هیوادارم هەر سەرنج و تێبینێکتان کە هەیە لەسەر وانە فێرکاریەکان ئەوە لە فەیسبوک بی لە comment بی لە بۆمان بنووسن چونچێ ئێمە دەمانوێت شتێ بکەین کە بەدڵی ئێوە بێت سوودی بۆ ئێوەی بەڕێسەبی بەڕێزان دەینە new لەوێن دەرێ پرۆژێکشی پرۆژە نوێ دەکەینەوە control alt N ی ژتان پرۆژەی نوێ پێ بکەینەوە ئەلێرە هەروەکو بینیتان لە name ناوێک دەنووسی ناوی ناوی برێن پرۆژەکەت کە لە Adobe Premiere بتەوێت خەزنی بکەی برێن هەر شتێک کە تۆ. حاز لێتی بینوسە و لە browse لەوێن دەرێژ دەچیە ئەو شوێنەی کە folder ەکان لێداناوەی پرۆژەکەشت لە نوێن دەرێ خەزم بیتن ئێستا ئێمە دێین ئێرە هەردەبژێرین ئەو پرۆژە نوێمان بە لە ناو ئەو folder ە بێتن وەبی بە ئاسانی بگەڕینەوە سەری select folder ئستا select folder مان لێدا و okay دەکەین پرۆژەیەکی نوێمان لە بۆ دەبێتەوە بە چوار پەنجەرەی بەتاڵەوە هەروەکو بینیتان ئێستا ئێمە چوار پەنجەرەی بەتاڵمان هەیە ئەلێرا دەتوانی کلیکی لای ڕاست بکەی یەکسەر import لێ بدەی بڕۆی بۆ ئەو شوێنەی کە پرۆژەکەت لێ کردوتۆ folder ەکەی دەرێ هیوادارم لەلاتان قورس نەبێ ئاسان بێ ئێستا هەروەکو بینیتان ئێمە ئەو پرۆژە folder انەمان ئەلێرە هەیە کردو ینی کرایتەوە ڤیدیۆمان هەیە پێویستمان بە هەرچی بوو ئەلێرە دەتوانین بهێنین بەس یەک ملاحەزە ئەلێرە لە Project pane لەوانەی پێشترش باس بکرد دەکرێت دووبارە تۆ bin ی نوێ دروستکەی ئەلێرە لە بات folder ن پێی دەرێن bin برێن بە ناوی ڤیدیۆ sound و photo ئانە بۆ نمونە برێن ئێستا ڤیدیۆی بکەینەوە ڤیدیۆ هەروەکو بینیتان ئەوە ئێستا بچین ئەلێرە بڕۆین چۆ ناو ڤیدیۆ double click بکەین یان import لێ بدەین بڕۆین بۆ ناو پرۆژەی خۆمان ئەلەوێ بچینە ڤیدیۆ ئەو ڤیدیۆیانە بێنین بسێتە ناو ڤیدیۆی Adobe Premiere تێدەگەی بەو شێوەیە یان بگەڕینەوە ئەمە ڕەشکەینەوە دێین بۆ کوێن دەرێن دێین بۆ import دەچینەوە شوێنی خۆمان تۆ ئەگەر بتەوێ بگەڕیتەوە ئێرە folder مان هەیە بە ناوی ڤیدیۆ چۆن وا بکەین ئەو ڤیدیۆیش ببتە bin یەکسەر import folder ی لێ بدەیت import folder ی لێ بدە folder ەکەت بە کاملی لە بۆ دەینی بینیتان بۆ bin یش و بە کاملی شاد یان دەکرێت لێرە bin ی بکەوە تاک تاکە بهێنی و ئێستا برین بگەڕێینەوە جارە sound بینین import folder ینی import مان کرد بۆ bin و بگەڕێینەوە بە کاملی بینین photo ش بینین و import folder ی لێرە و بە کاملی لە بۆ دێ هەم بۆ bin هەم بە folder ی شینات و یان دەشتوانی پێشوەختە لە bin بیکەوە تاکتاکە بیان هێنی بۆ ناو ئێرە زۆربەی جار تۆ پێویست بە ڤیدیۆیە بە sound ە بە photo یە بەو شتانەیە لە کاتی ئەنجامدانی کاری مۆنتاژدا. جا بەڕێزان ئێستا ئێمە هاتین ئێستا با ئیش لەسەر چ بکەین لەسەر ڤیدیۆ بکەین double click بکەین بمانەوێ برین لەو فەرەزنا من وادابنێم ڕێکلامێک دروست بکەم لە بۆ کەناڵی بیرۆکە لەو بابەت و بینەوە بەردانێک کە هەمانە فاسیلێک فاسیلێک ڕێکلامێک promotion ێک هەر شتێک کە تۆ ناوی لێ دەنێی دروستی بکەین ئێستا بۆ نمونە بمانەوەی لە ڤیدیۆ دەست پێ بکەین دەتوانین ڕای بکێشین لێرەی دابنین یان دەتوانین double click لەسەر بکەین یەکسەر بپەڕینەوە سەر source monitor هەروەکو دەبینن لەسەر source monitor دەتوانی play بکەین بە space لەسەر کیبۆرد play بکەین و دەتوانی تۆ بگەڕیتەوە دواوە بینیتە دواوە ماوسەکە بەوەی بینیتە دواوە ئەم تێلە بیێنی و بیبەی هەروەک دەیبینن سەوتەکە هەیە بەمەش هاتوچۆی پێ بکەی ئەو جێ ئەو شوێنێک کە تۆ مەبەستە بتانی بیبڕی و بیهێنی ئەو سەوتە ئەمە بێنی ببەی ئەوە پێدەێن scrubbing ئەگەر هاتوو بە دەنگی سەوتەکە چکە تەشویش و مەغەوەژەی پێ مشاوش بوو یان ختوکەت هات یان هەر شتێک دەتوانی سەوتەکەش ڕابگری scrubbing ەکەی ئۆبزام لە لە preference ە دەچێ audio لەوێندەرێ سەوتەکەی دەتوانین ڕابگری play audio while scrubbing سەحەکە لابە و okay کە ئێستا بینە و بیبە هیچ سەوت نەما ئەگەر ئاوا لەگەری مرتاحتری و بەنسبەتە من ئاساییە لەوانێت بەنسبەت بەڕێزت ئاسایی نەوی پێ ئیسحازبی یان جاروێ تۆ لە بەشە ناوخۆیی لە شوێنێکی خەڵکی لێ قەرەباڵغا بینەوە بەردەیە حەز ناکەی کەس ئیسحاس بکەی دەتەوێت بە هێمنی و لەسەر خۆی ئیشەکەی خۆت بکەی ئەگە headphone ت بەدەست نەکەن علا کولین ئێستا من لێرە بە تەنێ لە غرفەی. کەس ئیسحاز ناکەم ئێستا هەرۆکو وتمان ئەمە دەتوانیت play بکەی با سەیرێکی مێژوو بکەین و بزانین پەیوەندی شەکر بە قەڵەویەوە چییە؟ ئێستا گە بمانێ ئەوەندە یعنی ئەوەندەمان بوێتن با سەیرێکی مێژوو بکەین بزانین پەیوەندی شەکر بە قەڵەویەوە چییە لەوێڕا ئێستا سەیرێکی ئالێرە زانین لە کوێ دەست پێ دەکا باس سەیرێکی مێژوو بکەین و ئێ بمانێ ئەو پارچەی ببڕین لەسەر کیبۆرد سێ کلیلی ئەساسیمان هەیە حرفی K L یان JKL JKL سەر کیبۆرد JKL J بۆ گەڕان بۆ گەڕانەوە بۆ دواوەیە K بۆ stop کردن و pause کردنە L یش بۆ ڕۆیشتنە پێشەوەیە. مێژوو بکەین و بزانین. ئێستا ئەوە من L دادەگرم بۆ پێشەوە دەڕوا. پەیوەندی شەکر بە قەڵەویەوە چیە؟ ئەوە K م داگرت stop ی کرد ئەوجارە J دابگرم دەگەڕێتەوە دواوە. بینیتان بەو شێوەیەش دەتوانیت لەسەر کیبۆرد تەحلیلی خۆت بکەی هەروەها دەتوانیت لە یەک کاتدا K دابگری ئینجا L هێدی هێدی دەستە پێش ئەوها ها ئەها ئەوە دەتوێ ینی بۆ تەحلیلی دقیق K دابگرە دەست هەرمەگرە هەروە L یش دابگرە دەست هەڵمەگرە هێدی هێدی دەستە پێش وە دەتوانی دەست هەگری و دابگری لەسەر L ی frame frame یش بڕوە بە هەمان شێوە K دابگرە لەگەر J هێدی هێدی دەگەڕێتەوە پاش. بینیت بەو شێوە دەتوانیت ئەو شوێنێک کە تۆ دەتەوێت تهدیدی بکەی زۆر بە دەقیقی ئینجا دوای برێن ئەو شوێنێک ئێستا گەیشتن شوێنی مە بەس بە L یدا بگرم ئێستا بە تۆزێک بگەڕێمەوە پاش یەک دقیقە یەک قیت ئێ mark in دادەگری یعنی ئەلێرەوە دەمانەوێت لە بۆمان تهدید بکە وانە با L دا بگرین و play کەین. با سەیرێکی مێژوو بکەین و بزانین پەیوەندی شەکر بە قەڵەویەوە چیە لە مرۆڤەکان. ئەلێرەش بڵێن ئەگەر بمانەوێت تا ئێرە تەحدید بکەین mark out ی دادەگرین پێشترش باسمان کرد زەڵاتەیە زۆر زۆر ئاسانە زۆر سپاسی ئامادەبوونتان دەکەم هیوادارم پشتان درێژبی باوانەکەمان بەیەکەوە بە چێژ و بە تامتر بکەین دەرخێ و بەهارات و ئەوانەشی پێدا بکەین بۆیە بێزار مەبن تکایە هەست بە بێزاری مەکەن چونکی ئەو قۆناغێکی گرنگە لە ژیانی ئێوە دڵنیابن ئەوانەی ئێستا دەیانەوێت شتێک بخەنە سەر هەگبەی ژیانیان هەگبەی پێشکەوتنیان هەگبەی سیڤیان ئەوە دەبێ شانازی بەخۆیان بکەن بە جددی دەبێ شانازی بخۆیان بکەن خەڵکانێکی زۆر هەیە کاتەکانی خۆی بە لە هولاع بوو ئەو لا ئەو لای سەرف دەکات تۆ ئاتی لە دیار شتێکی وا ئوشک دانیشتووی کە دە تۆپزی دەبێت تەڕیکەین شانازی بە خۆتەوە بکە ها شتێک نییە بەخوایەوە لۆ لوسمەتی وەم گۆ گەنە زۆر زۆر خۆشازین چاستێک خۆش تێکاتێ یەکەم مۆنتاژی خۆت ئەنجام دا و render ت کرد بە Adobe Premiere ئەو کاتیە تو دەزانین چت کردیە ئه بینەوە سەروانەکانی خۆمان جا بەڕێزان ئێستا ئێمە ئێرەمان تهدید کرد هەروەکو وتمان و لەسەر کیبۆرد ئەگەر ئەتوو space bar دابگری ئەوە play دەکاوانە سیرکەن با play کەین ئەوە دەڕوا بینیتان لە شوێنی تهدیدەکەش ڕەتیدا بەس ئەگە بتێ بەس ئەو تهدیدە play بکەی زۆر ئاسانە لەسەر کیبۆرد shift control ئینجا space bar ی دابگرە. با سەیرێکی مێژوو بکەین و بزانین پەیوەندی شەکر بە قەڵەویەوە چیە لە مرۆڤە. بینیتان یانی لەو شوێنەی کە selection یانی تەحدید یان دیاریکراو کرابوو لەوێن دەرێ ڕاوەستا زۆر بە هێواشی و بەبێ کێشە. جۆرەکی تری تەحدیدی شەیە کە وای دابنین ئیشی professional ەکانە ئێوەش دەبنە professional لە تهدیدکردنە لە ڕێگای سەوت لە ڕێگای سەوت تۆ بتوانین تهدیدێکی دقیق بکەیت چونچە سەمعی زۆر پێویست بە لە گرافیکدا زۆر پێویست بەلانی سەمعی ژەبی بۆیە دێینە setting list ی ئێران دادەگرین دەیبینە سەر باری audio wireframe هادا بگرە بۆ audio wireframe. هەروەها ئەم مەشمان هەیە بۆ zoom in ئەو selection bar ەی ئێرەش دەتوانین ئەمە بۆ zoom in و zoom out بەکاربین ئێستا تاو zoom ی کەین و بگەڕینە دواوە هێدی هێدی و time player ەکەش بینەوە ئێرە دەبینین ئێستا ئێمە ئالێرە تهدیدمان هەیە ئەمە سەڵتەکەیە دەبینن زەبزەبە لێرە زیادی کردەکەوات لێرە قسە هەیە ئەمە مۆسیقایە وا دیارە لە نەوعیەتەکەش. با سەیرێکی. بینیتان ئەوەندە فەراغە هەیە ئەمە دەمانێت با لە با سەیرێکی دەست پێ بکەین لەوێ لێ دەتوانین ئەمێ تێلەکە بێنین ئەلێرە دابنین دووبارە mark in ی لێ بدەین دەتوانین دووبارە mark in ی لێ بدەین ئێستا تا ئێرە هات با play کەین دەتوانین shift و کۆنترۆڵ space داگرین. مێژوو بکەین و بزانین پەیوەندی شەکر بە قەڵەویەوە چیە لە مرۆڤە. ئا لێرە ئەمەش کەتە بەرێ ئەمە زیادە من ئەوەم لۆ چیە. لە مرۆڤەکاندا ئەم. لە مرۆڤەکاندا ئێستا برێن control shift. با سەیرێکی لە مرۆڤ. لە مرۆڤەکانمان ناوێ کەواتە تێلەکەی دەینینە ئێرە. دیسان ئەو جارە mark out ی لێ دەین وەبی تۆزێک بکشێتەوە بینیتان ئەلێرە تا ئێرە هاتووە ئێستا بڕۆ سەرباری ڤیددیۆش بەو شێوێ تهدیدەکە لەوێش پاشە و پێشی پێکراوە بە دقیقی بە shift control لێ بدەین عفوا control shift و control space bar. با سەیرێکی مێژوو بکەین و بزانین پەیوەندی شەکر بە قەڵەویەوە چیە؟ دیتان یانی تەحدیدەکی زۆر دەقیق زۆر ڕێک هیچ شتی زیادی لەگەر نییە زۆر زۆر مهیمە و زۆر زۆریش ئاسانە و زۆر زۆریش خۆشە و و ئێوەش جاروێ برین چۆن دەتوانین سوود لە وانە فێرکاریانە وەربگرین بەڕێ من خوتبە بە خوتبە لەگەڵی بڕۆی هاتمە ئێرە تۆش Adobe Premiere ت کردبێتەوە pause ی کە ڤیددیوەکە یەکسەر وەرە تاقیکەوە بڕۆ دواوە تاقیکەوە play کەوە دیسان بگەڕێەوە تۆش دووبارێکەوە خوتبە بە خوتبە یان یەک دووجار سەیر بکەی برێن بەو شێوەش دەبی ئێستا ئێمە ئەوەمان کرد هەروەها دەتوانین دەتوانین هەروەکو پیشانماندا ئێستا برێن لە بۆ ئەو تهدیدەی شتێکی تری زیاد بکەین. لە مرۆڤەکاندا ئەم ئینفۆگرافیکە ئاسۆییەکە زەمەنە، ستوونیەکەش ڕێژەی بەکارهێنانی شەکرە لەلایەن خەڵکەوە لە. ئێ لەلایەن خەڵکەوە بمانەوێ ئەوەندەی بۆ زیاد کەین لەلایەن خەڵکەوە یعنی ئەوەندەی بۆ زیاد کەین دەتوانی بە ماوس ئێرە ئێرە کلیک بکەیت و ڕای کێشیە تا ئێرەی بێنی ها ئەوە زیاد کرا وانە وارواوە لەو فڕزنا لێرەش دەمانێت شتێکی زیادکەین ئاینان ئەمە ڕابچێشە بینەوە ئێرە ئا بینیتان control Z دادەگرم دووبارەی دەکەم و بە شێوەیەکی تر دەتوانین تێلەکات برێن ئەو play time ئەوەی کە play دەکە بینی لەو شوێنێکە دەتەوێ زارە mark out دابگری mark out بۆ ڕۆیشتنە بۆ لای دەستە ڕاست هەتا وێ دەچی تەحتی دەکە یان ئەگە بتێ لە پێشی زیادیکەی mark in ی دابگرە دەکشێتەوە پاش یان بەمە هات چۆی پێ بکە و بیهینە و بیبە یانی ئەوەش مەجالی تێدا هەیە یانی ئەو Adobe Premiere ە یان بەرنمەکانی کۆمپیوتەر ماشەڵە بە هەموو نەوعەکی دەیەوێ فێربی بە هەموو نەوعەکی بە ماوس هەر هەمانش دەکرێت بە کیبۆرد دەکرێت بە ڕاکێشانی icon دەکرێت یعنی بەڕاستی بەڕاستی حیفە ئێمە فێر نەبی ئارە بەخوات ئەدە دوای ئەو شکل و شاشە و ئەوانە لە بەرنمەکانی تکەی مونتاژ هەمان شتە جارێ بەس ناوی دەگۆڕی یان شوێنی دەگۆڕی یعنی کە فێری Adobe Premiere بووی زۆر بە ئاسانی فێری After Effects دەی فێرە ئیدوس دەبی فێری یعنی هەر بەرنمەیەکی تری مونتاژ کە بتەوێ بە ئاسانی فێر دەبی قەت قەت بە توندی بە ئەوەی و نەرێن ئەو چییە خوایە و هەموو هەراوەریە ناوەڵا برێن ئەو زەڵاتەیە چییە دەری بەرنامەی Notepad ی Windows ە ئێستا ئەوەشمان گۆ بزانین چیترمان ماوە باسی بکەین لە بیرمان نەبێ ئێستا تقریبان تهدیدمان زۆر بە شێوەیەکی چڕپڕخین بزانین چی لاتە با سەیری با سەیرێکی ئەوە بکەین مێژوو بکەین دەمەوێت تحلیلەکە زۆر دقیق بی بینە ئێرە سەوتەکە لە ڕێی سەوتی زۆر خۆشترا عنی دقیق دەبی ئێستا play کەین ئەلێڕا با سەیرێکی ئێ بە قەڵەویەوە چییە؟ هەتا ئێرەمان دەوێ بینیتان ئۆندە ئێستا ئەگەر ئێمە بەگەڕینەوە سەر ڤیددیۆش هەمان بەشی تهدید کردووە و لە بەداگرتنی ئەم سەوتە یەکسەر لە سێتە بواری waveform و بەداگرتنی ڤیددیوەکەش دێتەوە ئەلێرەش ڕێگا هەیە. ئەمە composite video و audio waveform یش هەیە composite و لە ڕێگای audio from یش بینیتان بە هەردووک شێوە هەیە و یان لێروکانەش دەڕۆی و دێی ینی قەزدە ماشەڵا ڕێی زۆرە ئێستا دواین بەشی گرنگ کە ئێمە پێویستمان پێیتی ئەلێرە کو ئەمە بکەینە sub clip ئەمە بکەینە sub clip یعنی چۆن یعنی وا دابنی ئەمە بیکەینە پارچە ڤیددیویەکی سەربەخۆ تازە بڕیتمان دروستمان کردووە بە دەقیقی تهدیدمان کردووە کاتمان لە دیاریدانە چونکە لەوانەیە لە برێن timeline لە sequence ی تریش ئیشت بەم پارچە ڤیددیوە ببێتەوە چۆن ئەمە بیکەینە شتێکی مستەقڕ و سربەخۆ ئەم تەحلیدە جاراشکە نەگەڕێنەوە سەری لە یوت ئەو لە کیبۆرد control U دابگرە sub clip لە بۆ دێ make sub clip یعنی ئەو پارچە ڤیددیوە دەیکەینە یەک پارچە ڤیددیو سەر بەخۆ تهدید کراو ڕێک و پێک مەزبوط دەتوانانی لە شوێنی تریش لە ناو ئەو پرۆژەیە بەکاری بینیەوە ئێستا دەتوانیت ژمارەی لە بۆ دابنی یەکەم sub clip مان نای لێبنە سفر یەک بنووسین شەکر okay کەین بینیتان هاتە ناو هەر هەمان بینی ئەلێرە نووسرا 01 شەکر تهدید کرایە برایتەوە وەکو ڤیددیوەکی سەر بە خۆتان تعاملی لەگەر بکەی و ئێستا double click ی سە بکەین تەمشاکەین. با سەیرێکی مێژوو بکەین و بزانین پەیوەندی شەکر بە قەڵەوییەوە چییە؟ بینیتان لە source monitor عەرزمان کرد ڤیددیوەکی سەر بەخۆیە و دەتوانین لە چەندین sequence ی تر بەکاری بێنین. وانەی ئەمڕۆمان تەواو بوو بەم جۆرە بەس یەک ملاحەزە و ڕوونکردنەوە جاروێ تۆ لێرە ڤیدیۆ ڕادەکێشی بۆ نێو timeline و sequence لە ناوەندیش ڕادەکێشی بەڵام هەروەک دەبینی بەس ڤیددیو دێت و سەوتەکە نایە ئەگەر توش حاڵەتێکی وابووی تەمەشای بەشی track ەکانی audio بکە دەبێ ئەویش بەو شێوەیە line ێکی لە line ەکان تەحدید بکەی ئینجا کە ڕاکێشا ئێستا ئێمە ئەمە ڕشکەینەوە دووبارە ڕاکێشینەوە سەوت و سوورە بەیەکەوە دێ ئەگەر فۆرماتەکەش تەواو کێشەی نەبوو ئێستا بینیتان پێکەوە دێ بەس ئەگەر ئەمە تهدید نەکرابێ ئەگەر بمانەوە ڕاکێشین تەنها و تەنها ئەوە سوڕە دێتن ئەگە توش کێشەیەکی وابوون چارەسەرەکەی ئەمەیە ئەمەش تهدید بکە لەگەڵی و لەو کاتە هیچ کێشت نامێنێ و بەیەکەوە دێن. بەم جۆرە هاتینە کۆتایی وانەکانی یعنی وانەی ئەمڕۆمان وانەی سێم لە فێرکاری Adobe Premiere زۆر سپاسی هەموو خۆشەویستانە دەکەین کە ڤیدیۆکانی ئێمە share دەکەن و subscribe ی دەکەن و بڵاوی دەکەن و لایکی دەکەن و سپاسی ئەو بەڕێزانەش دەکەین کە هانمان دەدەن و دەستخۆشیمان لێ دەکەن و سپاسی ئەو بەڕێزانەش دەکەین کە ڕەخنە و پێشنیاریان هەیە ئەوانیش دڵنیام هەلە دڵسۆزی خۆیتیان و دانەوێت زیاتر وانەکان بەرەو پێش بچن و تاوەکو سوود و قانزاز و ئیسیفادەیەکی باشتر هەبێتن زۆر زۆر خۆشحاڵم کە لەگەر ئێوەی بەڕێزدام کە بەم وانانە بتوانم خزمەتێکی بچووک پێشکەش بە ئێوە بکەم من زۆر زۆر دڵم پێ خۆشە کە دەبینیم کۆمەڵی گەنجی کچ و کوڕی وڵاتەکەم کاتەکانی خۆیان بۆ دەوڵەمەندکردنی CV خۆیان بەسەر دەبن یەک مژدەی خۆشیشتان بدەمێ ئێستا دنیا زۆر زۆر گۆڕایە لەبەر کۆرۆنا هەموو شتێک پێ سەراوبن دەبێتەوە هەموو شتێک پێچەوانە دەبێتەوە دڵنیا بن وای لێدێ وای لێدێ بچووکترین شەریکە حتا وای لێ دێت دوکانێکیش پێویستی بە motion graphic دەبێتن پێویستی بە کەسێک دەبێت کە designer و گرافیک بێتن بۆیە دڵنیا بن داهاتوو بۆ بازاری ئۆنلاینە داهاتوو بۆ کەسانەیە کە لەوباری کۆمپیوتەر زیرەکن ئەگەر هەست دەکەی بێ ئیشی ئیشت نییە وەرە بیر بکەوە ڕیسکەی ژیانت بگۆڕە بیر بکەرەوە تۆش گەنجی مێشکت هەیە توانات هەیە هەرگیز خۆت بە کەم دامەنێ هەموو ڕۆژێ لە خەوێستا چینەک سوپاسی خۆت بکە پێشەوەی سوپاسی خەڵکی بکەین سوپاسی خوای گەورە بکە کە لەش و لارێکی ساغ و سەلامەتی پێدای عقلێکی ساغی پێدای بەس بەکاری بینە تاو بەکاری بینە و تا وڵی بەرنامە هەبووە ئەمن بەبیرم دێتن حەزم لە فێربوونی زمانی ئینگلیزی بوو لە ساڵی 2006 و ئەوانە بوو دوازدە سیدیم کڕی دوازدە سیدی فێرکاری ئینگلیزی بە عربیش بوو عربیشم باش نەبوو بەوت هەرەی فێربم خۆ چیە خۆ لە پێش چام دەین و دەبا سپینان زوو هەر دەستامەوە سپینان سەعات شش هەر دەستامەوە تا هەشت لە دیار ئەو سیدی ڕق و تەقانە دادەنیشتم وڵی زۆر زۆر ئیسیفادەشم لێک حین دەرگایەکی باش باشی لۆ کردمەوە بۆیە هەرگیز بێ ئومێد مەبن و هەوڵدەن دەبارە و سێبارە و سەدبارە و یەکبارە و. هیچ بارەی بکەنەوە بە کەیف خۆتان وڵی کۆنتترۆلی ژیانی خۆتان تقریبن تا حدەکی زۆر لە دەستی خۆمانە پێش ئەوەی خەڵکی تر کۆنتترۆل بکە هەوڵ دەخۆت خۆت کۆنتترۆل بکەی تاوەکو بتانی بتانی دنیا کۆنتترۆل بکەیت ئێ زۆر چاکە بەڕێزان زۆر درێژمان کردەوە تاوانەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرین خودا پشت و پەنای هەموو لایەک بێتن هەمووتان پارێزرابن لەو دەرد و بەڵاو ناخۆشی و ڤایرۆسانی کە ئێستا بڵاو بۆتەوە.